سڵاوتان لێبێ کۆتا ڕۆژی کەڵمەتی کۆکردنەوە بەخێر بێ سەر هەردوو چاوام یاخوا بەخێر بێن سەر چاوانم کۆمەک و هاوکاریەکان بەردەوامەگاتە ئێرە دەستخۆشی لە هاوڵاتیانی خۆشەویست و بە هەڵوێستی شارەکەمەکەم کوردستانیانی خۆشەویست کۆمەک و هاوکاریەکان بەردەوامن کەمێک پێش ساو بار هەڵگرا لە پێنجەنەوە هاتە ئێرە و کۆمەک و هاوکاریەکانی گیان ئێرە کەوا بار هەڵگرێک بوو پارێسا ئازان و خۆشەویستانمان پەیتا یانە لامان ئەمڕۆ کۆتا ڕۆژی کۆکردنەوەی کۆمەک و هاوکاریەکانە سپاس بۆ هونەرمەندانی خۆنەویست هونەرمەندە دەستخۆزەکانی هاتەکەم کەسانی دەستخۆز و تێکۆشەر پێشمەگە دێرینەکان کۆمیتەی ڕێخستنی پێنجێن هاوڵاتیانی شارەکەم و وڵاتەکەم بە قوربانم یاخوا بەخێر بێن دەستان خۆش بێ بەخێر بێن یاخوا سەر چاوانم سوپاسان خۆشمان بێنە ژوورەوە کاک کۆمەک و هاوکاریەکان بەرەکەتی تێکەوتووە طبعا ئەمە بیرۆکەی یەکەم ڕۆژ لایەن کاک بەرزانی قالی خەڵوزەوە کە ڕاگەیەنرا ئەم کەمپینە ڕادیۆی خاک هەستا بۆ ئیشە و ئێمەش هەوڵمان نابووین بە پشتیوان و بەیەکەوە هەمومان هەوڵمان نام کەمپینە سەر بخەین منی وەدارم کە ئێمە بەیانی تەواویەکەین بەڵام ئەگەر زانیمان هەر خەڵک هاوکاریێنێ ئامادەین دەست پێ بکەینەوە ئیمڕۆ مانگی سووری کوردی باو سوورە وەکو بڵێن هیلال ئەحمەری کوردی سووری ئەوانیان کاگەزادوان شتەکان لێرە بارەکەنێ بە تەسلیمی ئەوانەکەنەوەن ئەیگەێنە شوێنی خوارشکەوانی جیازایانەیە بەڕاستی هیوادارم بیرۆکەیەکی کەی وا هەبێ ئەنجومەنی گەڕەکان ئەگەر بۆیان کرێت کەسە لە گەڕێکی خۆی خێمەیەک دابنێ ئەوەی شتی لێ زیایە هەشە شتی لێ زیان نییە چی کڕێ لە بازار سوپاس بۆ هەموو لایەک دەستخۆشی بۆ تۆش کاک سوپاس کاک بەرزەنجان بەڕاستی ئەم خەباتی ئەم سەردەما ئەوەی کە ئەمڕۆ بینیمان لەم تەنگانەیە سەلماندیان کە کورد ئەتوان پشت و پەنابین بۆ هەموو بەشەکانی تر بۆ پشت و پەنای یەکتری بین هەمومان هەوڵ بین بەیەکەوە لە تەنگانەکەمانەکرێ ئەم شت کۆکردنەوەی خۆمە تازە هەموو پیر و پەککەوتەی نوویستمان پێ ناکرێ و شەمان پێ ناکرێ بەڵام ئەو نەمان پێکرێ هاوکاری بکەین لەمە بۆ لێ قەوماوەکان بۆ مناڵ بۆ ژن بۆ پیاوی پیر بە زۆری ئەمانە بۆ ئەو کەسانەیە کە توانای جەستەییانەوە نییە لەو شاخ و چێوە ئیدارە بکەن ئەمە بۆ ئەوانە سوپاسانەکەن کاکە عەبدولقادری هاوڕێمان زۆر سوپاس کاک شۆرش خەراقی برا گەورم سوپاس دەکەم هەموو لای خۆمانەوە هەوڵەین ئەوەی کە زۆر دڵخۆش مەکە ئەو هونەرمەندانە ئەم پێشمەگە دێرینانەی و کاک بەرزان و کاکە زالە و مامۆستا حکمەتەندی و هەموو برادران کاکە ماهیر و خۆیان ڕۆژانە ئەحمەد جۆڵا هەمویان ئەحمەد ڕەوفیش ئەمڕۆ لەمە بەکر مستەفا هەموو ئەو دۆسۆزانە کاک جەلال برادران ئەو گەنجانی کە لە ڕادیۆی خاکەوەمیان لێرە خۆیان بەڕاستی حەماڵەکەن کاک دەشا دەورامی جان برا گەورە سوپاس دەکەم هەمومان ئێمە هەوڵەین بتوانین چیمان پێ بکرێ ئەمڕۆ دوایین ڕۆژی کەمپینەکەی وەکو باسمان کرد بەڵام ئەگەر هاوکاریەکان هەر بەردەوام بوو ناچاری مینەوە دیارم کەمپینە هاوکات لە مۆزەخانەی ئەم لە سوورەکەش هەیە بەڵام ئێمەش لێرەوە هەر هەوڵمانە ئەو کەسانی ناگەنەوە لەبەر خەرەباڵخی و لۆدە زۆرەی کە لێیە یانە لای ئێمە و ئێمەش ئەوەی کە لە دەستمان هاو کەمپینێکی خۆبەخشی خۆڕستێک بوو کە ئێمە پێویستین کاک بەرزان بیرۆکەی داڕشت و ئێمەش وەکو کۆمەڵی هونەری میلی لەگەڵ کۆمەڵی هونەرمەندی شانۆکاری خۆبەخش لە یەکەم ڕۆژەوە بە هەمومان هەوڵماندا کە بتوانین ئەم کەمپینە سەر بخەین و بەڕاستی وەکو باسم کرد ئەم گەنجە خۆشەویستانە ئەم ئەوایان بینن بەبێ ئەوەی کە ماندوو بن پیر لوقمانی ئەزیز و خۆشەویست سپاس دەکەم ئێمە ئەومان پێکرێت دەری کاک بەرزان و تێگە بە چەکیش نەبێ ئەم خەباتەش خۆی لە خۆیان خەباتێکی پیرۆزە کە بتوانین کاک زایر جەلال بەڕاستی هەڵوێستی جوان لەم ڕۆژە ئەوە نەکەنکیمی من کاک زایرم لە هەموو ئەم جۆرە خەباتە مەدەنیانەیە بینیوە خەباتی سپی ئەتوانم باشترین بەڵگە بێنمەوە بۆ ساڵی 91 بۆ کاتی ماگرتنە مەزنەکە کە کاک زایر لەوێ بوو ئەم جۆرە خەباتە خەباتی مەدەنیە خەباتی شۆڕشێکی سپیە کە بتوانین هەمان ئاساس بۆ حاڵەتە بکەین چونکە ئەوەش لە ئێمە ڕوویە ئێمە دڵمان بۆ خۆش خەڵک کۆمەکێک کردین بیرمانە چۆن لە ئۆردوگاکانە ڕامانە کرد بە دوای لە تێنانە ئاو نەبوو ئاو لە جێگە قاچی وڵاخە دەم ناو بەسەر عەرزەکە ئەوم خواردوتەوە کاکە زانە عەلی کاکە زانای برامان کە ئێستامان بینێ کاک زانە
پێم وابێت لە تارۆگە و یەکەم کەس بە بیرۆکەوەی کە داڕشت و داوای کرد لە کوردستانەوە بەپە لە کەمپینی کۆمەک هاوکاری ڕاگەنێ کاک زاناجیان بیرۆکەی تۆ هاتە بەرهەم و ئەو هەمومان خەریکین هەمومان لێرە و خەریکین شەو ڕۆژ ئەو 5 شەو 5 ڕۆژە بە هەمومان هەوڵەین بۆ کۆکردنەوەی کۆمەک و هاوکاری سوپاس بەخوا ڕەنجشمان بە خەسار نەچووە کۆمەک و هاوکاریەکان بەردەوام ئەگاتە ئێرە بەڕاستی مای دڵخۆشیە دەستی ئێوە خۆش بێ ماندوو نەبن دەشتان ساغ بێ کاکە زایر جەلال و هاوڕێکانی کاکە مستەفا و کاکە یادگار و یەک بەیەکیەوە هاوڕێیانە کاکە بەزەوەی کێشەیە لەم کەمپینەیە عومەر ئەفچۆل زۆرم کوڕەگەنجانە مەشغوڵەکە ئەچێ هەندێک جار بە کۆمیدیا و دڵیان خۆشەکات و زیاتر گڕوتینیان نەیاتێت دەستیان خۆش بەڕاستی سوپاس و پێزانی زۆر زۆرمانەیە بە خەڵکی بە شەرەفی پێنجوێن خەڵکی جەماوەری پێنجوێنی خۆشەویست پێنجوێنی هەمیشە سەوز و پێنجوێنی خۆراگەر دەستیان خۆش بێت ئێمە لە کارگەی جگەرەکەین پێنجوێنی خۆشەویست کۆمیتی ڕێخستنی پێنجوێن و کۆمەڵی پێشمەگە دێرینەکانی پێنجوێن و جەماوەری پێنجوێن لەگەڵ تەبگەری ئازادی هەمویان بەیەکەوە کۆمەکانیان گیانووە یاخوا ماندوو نەبی کاکەم بڵێ ڕابەر ئەم تێکۆشەرە دێرینانە بە هەموو جۆرێک پشتیوانن شوێنەکەمان زۆر ئاسانە ناو کارگەی جگەری سلێمانی معمەلی جگەرەکە بەرامبەری و تێلاشتی ئەو دەواازە گەورەی هەیە بۆ هاتنە ژوورەوەی ئۆتۆمبیلەکانتان هەتاکو کاتژمێر 6 ئەمڕۆ بە هەمان شێوە هاوکاریەکان وەرەگرین ئەگە بفەرمونون بەخێر بێن سوپاس بۆ کۆمەک و هاوکاریەکانتان ئەوە خۆت باسی بکە ئەو کاکەوریا چەند کاگوریاوانێ کاگوریاجان بەدەر لە تەبگەری ئازادی کۆمەڵی ڕێخستنە دێرینەکان کۆمەڵی پێشمەگە دێرینەکان و کۆمیتی ڕێخستی پێنجوێن کوێی تر هاوکار بۆ لەمایە تەبگەری ئازادیشمان باس کرد ڕێکخراوی ملەکەوە بۆ پاراستنی ژینگە زایدن کۆمەڵی ژیانەوە گروپی گزینگی خەڵایسێ کە کۆمەڵەیە گروپ و ڕێکخراوانە لە پێنجوێن ناچالاکانەی شەکەن زایدن ئەو خەڵکە بەگشتی بە دوکانارەکان خەڵکی جەماوەری پێنجوێن بەگشتی هاوکار و هەماهەنگ سپاس بۆ هەموو خەڵکی بە شەرەفی پێنجوێن کە خۆشبەختانە هەمووی بەشدار بووین لەو کەمپینەدا هەمووی بەشداری کردووە بە پارە یا بە هەرچی بێ ڕۆن بێ برنج بێ هەمووی بەشداری کردووە بەگشتی خەڵکی پێنجوێن زۆر سپاسیانەکەی لێرەوە سپاس بۆ تۆ ئێمە هیوادارین کە بتوانین هەوێنی ئاشتی و پێکەوە ژیان بین ئێمە بتوانین هاوکار بین بۆ براکانمان لە ڕۆژاوە کە ئێستا لە حاڵەتی زۆر نەخوازراون و وا سەرما و سۆڵەش ڕۆکاتە ئەو ناوچانە و کە بتوانین ئینشاءالله ئێمە بەو هاوکاریانەمان بتوانین هاوکاری ئەوان بین بۆی بەرخۆدام بکەن بەرامبەری ئەو داگیرکاری کە داگیرکاریە بەرامبەر ئەو ناحەقی کە بەرامبەریان کراوە ئینشاءالله ئێمە بتوانین بە هاوکاریەکانمان هاوکارێکیوان بکەین کە ئیسفادەی هەبێت ئینشاءالله خوبراکانمان لە ڕۆژئاوا دەستان خۆش بێ سپاس بۆ پێنجوێن سپاس بۆ هەموو خەڵکی پێنجوێن بەگشتی کە هەمووی هاوکار بۆ هەمبوون لەم هاوکاری لە بکەینەدا دەستخۆشیان لێ ئێمەژە کوڕێ خەرانیم کەمپینە زۆر سپاسانەکەی ماندوو نەبن دیارە ماندووبوونتان پێوە دیارە کە چەند هیلاک بوون دەستان خۆش بێ بەجێی خۆی بگەێنن دڵنیا بە ئیشەڵا ئەمڕۆ هەرمڕۆ هیلالی کە پێڵە مانگی سووری ینی مانگی سووریان هیلالی ئەحمەری سووری مەجبورین وا بڵین کەیەن ئەمڕۆ هەموو ئەو هاوکاریانیان تەسلیمەکەین و بە دڵنیایەوە لە ڕێگەیەوانە گاتە ئەو کەسانی کە ئێستا پێویستیانە و لەبەر ڕەحمەتی تۆباران و